غەرمان سله الله و عليهەی ووس لەم دەفرمێ بێگومان هەرکاتێک ئینسانێکی بڕوادار کە هەڵێک تاوانێکی کرد ئەو هەڵە و تاوانە دەبێتە خاڵێکی ڕەش لە دڵی هەڵە کارەکەدا بەوااتای لەگەڵ هەر حەڵەیە کە ئێمە دەیکین هەر تاوانێک، ئێمەدەیکەین خاڵێکی ڕەش دەچێتە سەرڵمان جا وەختێک کە ئەو خاڵە ڕشە لە سەر دڵماندا جێگیر بوو پێغەمبەرمان سەله الله و عليه وسلم دەفەرمێ ئەگەر ئەو ئینسانە تاوابارەی کە خاڵێک چی ڕەشی لە سەرلی خۆی دامەزراندووە بە هۆی تاوانەکەی ئەگەر ئەو ئینسانە تاوابارە تۆبەی کرد و و هەڵەکەی لە دڵلی خۆی دەریهێناووە داوای کرد لە خوا کە خوا لەو هەڵەیە لی خۆش بێ ئەوە دە فەرمێ سەق و لە منها تەوا و تەواو خوا ئەو خاڵە ڕەشە لە دڵی ئەو ئینسانە تاوابارە لا دەبا بەڵام. وەختێک کە ئەو خاڵە ڕەشە بە هۆی تاوانەوە لە سەر دڵی ئینسانرووسبوو تاوانێکی تریشی کرد دیسان ئەو خاڵە ڕەشە زیاد دەکات دەبێ بە دوو خاڵبارستایی ڕەشایی دڵ بە ئەاندازەی تاوانەکانە تا تاوانەکان زیاد بێ ڕەشایی ناودڵ زیاد دەبێ و. دەبێتە پدێک لە نێوان خوااو لە نێوان بندەدا، ئەو بندەیە بەهۆی ئەو تاوانانە خاڵە ڕشەکان لە سەرلی ئینسان. یاخو بڵێن خاڵە ڕەشەکانی شەیطان لە سردلی ئینسان بە هۆی تاوان زیاد دکا.